کە بۆشم گێڕانەوە جارێک گوتم برایەکی بەڕێزمان هەبوو کاک ئەنوەر خەڵکی هەولێر ئەوەندە پیاوچاک بوو بە ڕۆژووە بوو شەو نوێژ و عیبادەت و دەم پاک و هەر کەسێک پێگەیشت و سلام علیکم کاک ئەنوەر خوا ڕەحم پێ بکات خوا دوعام بۆ بکە ناوی خوام هێنا دوعام بۆ بکە بەڵێ باش ئەویش هەی نووسین کاک فڵان کەس دوایی بەربانگی ئەشکان ئاوا قایمەکەی دانا خوای ڕەحم بە کاک فڵان بکەی بە کاک فڵان بکەی خوای ڕەحم بە کاک فڵان بکەی وەڵا ئەم هەموو کاک فڵانانە لە پڕێکە وەختێکی زانی پارتی گرتی پارتی گرتیان و کۆمەڵە ناوی لەلایە ئەمانە چینە مناوانە وەڵا دوعایان لۆ دەکەم. ئێ کەللە پوتێکی پارتی چۆنە ماچە بە مێشکیا خۆی لە عیبادەت نازانێ و لە دوع قەدری دوعا نازانێ یاڵە کێ هەڵە خەڵەتێنی دوعا بۆ کێ کە ئێمە هەمووی تەنزیمی ئەمانە هەموو مەسوولی لەمانە ئەم ناوانە هەمووی تەنزیمن تەنزیمی چین تەنزیمی دەولەن بۆ نمونە هەرچی ئەو زەمەنە هەرچی شتێ بێ پێش تەنزیمی دەولان و قاعدەیە پێش قاعدیان و تالیبانە پێش تالیبانیان و ئیخوان مسلمینە پێش ئەوان و سەر بە ئێرانە سەر بە تورانە ئیتر هەر هەر ڕۆژەی مۆدێلێک و لە هەر ناوچەیەکیش لە سعودیە بتگرن لەڵە سەر بە ئێرانە لە ئێران بتگرن لەڵە سەر بە سعودیە بە هەر حاڵ ئەم پیاوە بەڕێزە شەش مانگ گرتیان هەر لەسەر و دوایی سەیریان کرد بابە مە هەر هیچ شتێکی تر نازانێ غەیری ئەم دوعا کردنە لەبەرەوە تۆ نازانمەکەت باشترە ئەم دەستگا ئەمنیانە وا ئەکەن کە متمانەمان بە یەکتری نەمێنێ.